لە کاتێکدا ئێمە وەکو کەناڵی KNN لە بەردەم تونێلی دەربەنیخان سەرقاڵی ئامادەکردنی ڕاپۆرتێک بووین سەبارەت بە تێکچوونی تونێلی دەربەنیخان و خراپی ڕێگەوبانەکانی سنووری قەزاکە، لەو ساتەوەختەدا لە بەردەم تونێلی دەربەنیخان تانکەرێکی گواستنەوەی سووتەمەنی وەرگەڕا و پاشان گڕی گرت. ئەمەی دەیبینن دیمەنی وەرگەڕانی تەنکەرێکی گواستنەوەی سووتەمەنییە لە بەردەم تونێلی دەربەنیخاندا. لە ئێستادا تیمەکانی ئاگرکوژێنەوە لە هەوڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەیدان. بەوەیشەوە شۆفێری تەنکەرەکە گیانی لەدەستدا و دووبارە ئاسمانی دەربەنیخان بەهۆی دووکەڵی گڕگرتنی تەنکەرەوە ڕەشی پۆشی. لە ڕووداوێکی وەرگەڕان لە بەردەم تونێلی دەربەنیخان ئۆتۆمێلێکی بارهەڵگر وەرگەڕا. پاش گەیشتمان دەستبەجێ بە شوێنی ڕووداوەکە بینیمان کە ئۆتۆمێلە بارهەڵگرەکە تانکەرێکە و بەهۆی لەدەستدانی کۆنترۆڵی شۆفێرەکەیەوە وەرگەڕاوە. لەگەڵ وەرگەڕانیا بەهۆی ئەو مەوادەی کە هەڵی گرتووە لە جۆری سووتەمەنییە دەستبەجێ گڕی گرتووە و دەرەنجامی گڕگرتنەکە زەرەرو زیانێکی ژینگەیی زۆر بەر ناوچەکە کەوتووە. خۆشبەختانە بەهۆی کۆنترۆڵکردنی ئاگرەکەوە توانراوە کە زەرەرو زیان بەر ناو تونێلی دەربەنیخان نەکەوێ. بەپێی ئامارەکانی یاچۆ لە ساڵی 2012 وە تاوەکو ئێستا لە سنووری دەربەنیخان نزیکەی 39 تەنکەری گواستنەوەی سووتەمەنی وەرگەڕاون و پاشان گڕیان گرتووە، هاوڵاتیانیش ڕایدەگەیەنن هاتوچۆکردنی تەنکەرەکانی سووتەمەنی مەترسی لەسەر ژیانیان دروستکردووە، داواش دەکەن ڕێگەی هاتوچۆکردنی تەنکەرەکانی سووتەمەنی جیابکرێتەوە. لە تونێلەکەوە دەرچووین، ئەو سەیارە لە سەرەوە دەهاتە خوارەوە، بە هۆی ڕێگاوبانی ڕێگاوبانەکە زۆر خراپە، تۆزێک ئەملا ئەملای کرد، ئێمە خۆمان کردە بە دەست ڕاست، خۆمان کردە بە دەست ڕاست، ئاگرەکە بەرز بۆەوە، بەس تا ئێستا بڕوا ناکەم سەیارەکە دەرچووبی لەو ئەوەیە. ژیانی کۆمەڵە خەڵکی تر ئەخاتە مەترسییەوە و ئەبێتە هۆی تێکدانی سروشتی ناوچەکە. داواکارین لە حکومەتی هەرێمی کوردستان چاوێک بەم ڕێگاوبانەدا بخشێنێتەوە. سیستەمی ڕێگاوبان لە هەرێمی کوردستان شکستی هێناوە، جا داواکارین لە حکومەتی هەرێم چاوێک بەم ڕێگاوبانانەدا بخشێنێتەوە. یەکێک لەو ڕێگاوبانانەی کە زۆرترین ڕێژەی ڕووداوی ئاسۆ تێیدا ڕوودەدات، ڕێگاوبانەکانی سنووری قەزای دەربەنیخانە، ئەگەرچی بەشێکی زۆری هۆکاری دروستبوونی ئەو ڕووداوانە بە هۆی هاتچۆکردنی تەنکەرەکانی گواستنەوەی سووتەمەنییە، بەڵام تاوەکو ئێستا هیچ هەوڵێک نەدراوە بۆ جیاکردنەوەی ڕێگای تەنکەرەکان یاخود چاککردنی خراپی ڕێگاوبانەکانی دەربەنیخان. پاڤێڵ عەبدولڕەحمان، KNN، دەربەنیخان.